ئاژانسی ئەناتۆڵوو بڵاوی کردووەتەوە کە 6 گومانلێکراوی داعش کە زۆربەی هەرە زۆریان هاوڵاتی بیانی بوون و ڕەوانەی گرتوخانەی ئەنکەرە کراون. هیچ ڕوونکردنەوەیشی لەوە زیاتریان نەدا. بە پێی راپۆرتەکە تێکرای ئەو 423 کەسە لە یەک کاتدا لە ئۆپراسیۆنەکانی پۆلیسدا دەستگیر کراون کە چەند شارێکی گرتبووە، لەوانە ئەستەمبوڵ و غازی عەنتابیش کە نزیکە لە سنووری سووریاوە. هەروەها ئاژانسێکی تایبەت بە ناوی ئاژانسی دۆغان لە گرتە ڤیدۆیەکدا ئەوە نیشان دەدات کە یەکێک لە هەڵمەتەکان لە پارێزگای ئادیمان ئەنجام دراوە. گەورەترین هەڵمەت لە سان لورفە ئەنجام دراوە کە پۆلیس زیاد لە 6 گومانلێکراوی دەستگیر کردووە لە چەند ناونیشانێکی جیاواز و هەروەها کە ڕستەی ڕێکخراوەکەیان دۆزیوەتەوە کە پەیوەندی بە گروپی داعشەوە هەبووە. تورکیا کە لە ساڵی 2016دا بەرگەی هەوڵە کودەتایەکی شکست خواردووی گرت و هەروەها دەیان هێرشی خوێناوی کە پەیوەندی بە داعش و سەرهەڵداوەکانی کوردەوە هەبووە، لەبەرەوە هەوڵەکانی خۆی لە دژە تیرۆردا چڕ کردوێتەوە.